دووبارە سڵاوتان لێبێ ئەزیزان، هەڵبەت ستۆدیۆکەمان پڕە لە ئاژەڵی ماڵی جوان، ئەو ئاژەڵانەی کە ئێستا باون، چ باڵندە بێت چ سەگ و پشیلە بێت، کە ئێستا بەشێکی زۆر لە ماڵەکان، ڕەنگە کەم لە ماڵەکان هەبن ئاژەڵێکی ماڵی یاخود باڵندەیەکیان نەبێت. ئەمڕۆ باس لەوە دەکەین ئاژەڵە ماڵەکان چۆن لەم وەرزی گەرمایە پارێزگاریان لێ دەکرێت، چۆن خواردنەکانیان بۆ دادەنرێ خود ئامادە دەکرێت، لەم وەرزەیا تووشی نەخۆشی دەبن یان نا، و ئەگەر بەڵێ چارەسەریان چییە؟ بە میوانداری کاک دیلان نوری، شارەزا لە بەخێوکردنی ئاژەڵە ماڵەکان. بەخێراتی کاک دیلان. زۆر سوپاس بەڕێزی. بەیانی و باش. ژیانتان باش. بەخێر بێ کاک دیلان. نێوانت چۆنە لەگەڵ ئەم سەگ و پشیلە و تووکی و ئەم ئاژەڵە ماڵیانە؟ بەڕاستی ئێستا ئاژەڵی ماڵی بووە بەش لە بەشێک لە ژیانمان و هەر ئەوەش وای کرد ئێمە کە وەکو سەنتەری هێمەلایە لە کەرکووک شوێنێکی گەورەیان بۆ بکەینەوە، وەکو نەخۆشخانەیەک و pet shop ێک کە هەموو پێداویستیەکانیان پڕکاتەوە و هەر ئەمەش یعنی وامان کردووە پێویستیان بە هیچ شتێک نەبێت لە ڕووی تەندروستیەوە، شوێنی تایبەت بۆ نەشتەرگەری، شوێنی تایبەت بۆ پشکنین و هەموو پێداهێنانی هەموو پێداویستەکانی بە بڕاندی زۆر زۆر باش. زیاتر خەڵک حەزی بە بەخێوکردنی کام جۆر لە ئاژەڵەکانە و زیاتر لەم وەرزی گەرمایە چۆن تەعامول لەگەڵ ئاژەڵەکانە ئەکەن؟ بەڕاستی ئێستا بە زۆری خەڵک خووی داوە بە پشیلە، چونکە لە ماڵەوە بەخێوکردنی ئاسانە و هەموو ماڵێک ئەتوانێ بەخێوی بکا. لە دوای ئەویش سەگ دێ، لە دوای ئەویش توتی دێ. پشیلە بەخێوکردنی زۆر ئاسانە، یعنی هەموو کەسێک ئەتوانێ بەخێوی بکا لە ماڵەوە. بەڵام سەگ، سەگی ماڵیش کە وەکۆمانی لەبەردەستمانایە بچووکن، هەر لە ماڵە بەخێوە کرێن و سەگیش هەیە بۆ پاسەوانی بەکاردێ، وەکو نوعەکانی مالینۆس و ئەمانە لە دەرەوەن چونکە گەورەن، کەڵکی ماڵیان نییە، لە باخچەکان زیاتر بەکاردێ. بەڵام وەکو پشیلە، لە پشیلە ئەتوانی یعنی وەکو هاوڕێیەکی لێ دێ لە ماڵەوە لەگەڵ تا. دروستە. یعنی ئەوە نییە بڵێ ئاژەڵێکە و ئەتوانێ هەر شتێ بکە بەرامبەر، نا، زۆر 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 ئەمینە، یعنی هیچ زەرەرێکی نییە، هیچ زیانێکی نییە. کاک دیلان، ئەم وەرزە ئەزانین زۆر زۆر گەرمە، تا چەند کاریگەری لەسەر ئاژەڵە ماڵەکان و باڵندەکانە بێم گەرمایە؟ هیچ تەسیری بۆ ئەوان هەیە یان نا ئەمان فەرووە؟ بەڕاستی گەرما تەبعەن تەسیری بۆ هەموو شتێک هەیە و لەوانەش ئاژەڵە ماڵەکان وەکو پشیلە زیاد حەز بە فێنکاییەکە، یعنی ئەگەر بێت و هەچ کاتێک مەسەن گەرما بێ حەزی بە فێنکاییە و ئەبێ یعنی ئێمە ئەو جەوەی بۆ بڕەخسێنین، یعنی ئەو جەوەی بۆ بڕەخسێنین کە زۆر گەرمای نەبێ. ئەمە پشیلە. پشیلە و سەگ باشترە، تەحەمولی سەگ باشترە وەک لە پشیلە. باشە، خواردنەکانیان گۆڕانکاری بەسەرێت لە وەرزی گەرما وەرزی سەرما؟ لە وەرزی گەرمایە زیاتر ئارەزویان کەمە بێتەوە بۆ dry food و ئارەزویان ئەچێتە سەر wet food کە گۆشتی کوڵێنراوە بە شێوازی تایبەت بۆ ئەمە لە گەرما حەز بە لە گەرما بەڵێ، لەبەرەوەی dry food خواردنێکی قورسە، ناتوانێت هەموو کاتێک بیخوات و ئەبێ بەردەوام ئاویان لەلابێ و ئاوەکەشیان فێنک بێت. ئەو ئاوە ئەوە ویستم باسی ئەوە بکەم، سەوەڵاویان بینە خراپ نییە نەخۆش ناکەون؟ نا، سەوەڵاویش نا، بەڵام ئەتوانی ئاوێکی فێنک بێ، یعنی زۆر زۆر نە سارد بێ و نە گەرم بێ زۆر باشە. بەڵام ئاوی گەرم، یعنی ئەگەر ئاوێک هەر ئاوە بە داینیت گەرمە بێ، بەڕاستی لەم وەرزەیە ناتوانانی بیدەیت، ئەبێ ئاوێک بێ هیچ نەبێ جوڵەی تیا بێ. ئەمە بۆ مەبەستە وەکو چۆن بڵێی نافورەمان هەیە، ئێستا نەمانتوانی بێنین، ئەو ئاوە بەردەوام ئەجوڵێ، لە جوڵەیە ئەو ئاوە. ئەمە بۆ خواردنەوە؟ بۆ خواردنەوە. ئەی هیچ حەز بە مەلەکردن و خۆتەڕکردن و ئەو شتانە؟ مەلەکردن ئەبێت کاتی تایبەتی خۆی هەبێ. باشە. ئەبێ کاتی تایبەتی خۆی هەبێ. بۆ نمونە ئەمانە مویان زۆرە، ئەگەر بێت و ئێستاوە مەسەلەن سەر بڕۆی تەڕیکەیت و ئەوانە، حتمما لە ماڵەوە ئێمە ماڵەکانمان هەمووی split ی تایە و وەریدەی تایە، سەرمایان نەبێ بەڕاستی. باشە کاک دیلان، بەخێوکردنی سەگ زیاتر جۆرەکانی چۆنە؟ چ جۆرە سەگێک زیاتر ئێستا بەخێو ئەکرێ لە ماڵەکاندا؟ ئایا شێوازی بەخێوکردنەکانیان ئەگۆڕێ لە سەگێکەوە بۆ سەگێکی تر یاخود نا؟ بەڵێ، سەگ بەخێوکردنی سەگ بەڕاستی سەگی تیرەر و سەگی پۆمریۆن و ئەوانە بچووکن، هەر لە حەجمی پشیلە و حەجمی ئەو سەگانن، یعنی لە ماڵەوە بەخێوە کرێ و هیچ یعنی ئەرکێکی نییە و توانی بە هەموو شێوێ بەخێوی کەیت. و لەگەڵ تا بێتە هاوڕێیەکی ماڵی باشە زۆر ئەی زۆر باش. بەخێوکردنی توتی ئەو توتیەی کە ئێستا هێناوتە لێرە داتناوە چۆنێتی قسەکردنی قسە ئەکا قسە ناکا چۆن بەخێوی بکەین چۆن بتوانین توتیەک بکەین بە هاوڕێی خۆمان؟ مامەڵەکردن لەگەڵیان قورسە تا ڕایت لەگەڵی توتی تا ڕایت. مامەڵەکردن لەگەڵ توتی قورسترە وەک لە سەگ و پشیلە چونکە توتی با بڵێین باڵندەیەکی زۆر زۆر هەستیارە زۆر زۆر بۆ نمونە تۆ گەر بێت و دوو ڕۆژ سێ ڕۆژ پەراوێزی بخەیت و ئیهمالی کەی ئیتر ئەو توتیە نەخۆشی کەوێت توتیمان زۆرە هێنە لامان پەڕی هەمووی لێ بۆتەوە یعنی هیچ پەڕی پێوە ئەنێ نەماوە نازی بەیتێ بەردەوام زۆر زۆر یعنی پەڕی هیچ پێوە نەماوە بۆچی؟ ئەیهێنن ئەلیم بۆ ئەلێ وەڵای من تازە کڕیومە یعنی لە خاوەنە کۆنەکەی جیابۆتەوە خۆی ئیتر پەڕەکە خۆ لە خۆی بەڵێ ئەکاتەوە هەنێ جار هەیە ئەگاتە حاڵەتی ئەوەی کە یعنی ئەگەر زۆر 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 ئیهمالی کەیت و زۆر زۆر هین بێ خۆی ئەکوژێت یعنی زۆری یعنی ئەوێ تا ببێ بە ئەوانەی هەیە ڕەفیقی کەسێکی تر بۆ نمونە لە کەسێکی وەڵاهی ترەوە ئەیەوێت بیکڕیت بەڵێ زۆری ئەوێ بەڵام چی ئەویش ئەمێنتۆ سەر کەسەکە بێ بەردەوام لەگەڵی بێ دروست. یعنی ئیستامی ئێمە لێرە ئێمە بە بەردەوامی قسەی لەگەڵەکەی مە بەردەوامی هێشتا ئێمە کەمتەرخەمین بەرامبەری چونکە تەمەنیان بەهۆی چەنە بێت؟ ئیشەوە تەمەنیان درێژە ئەم باڵندانە؟ ئەم ئەم باڵندانە تەمەنیان درێژە تا 16 ساڵ 17 ساڵ ئەڕوا بەڵام ئیستامی ئێمە تا ئێستا ساڵێکە تەمەنی. ساڵێکە. بەڵێ ئەمە ساڵێکە. لە قەبارەیا گەورەترە بێ؟ ئەمە بەس کلکوشتی تۆزێک گەورەتر ئەبێت بەڵام توتی هەر ئەم جۆرەیمان نییە جۆرمان هەیە کاسکۆیە لەمە بچووکترە زۆر بچووکترە لەمە کۆکاتۆمان هەیە ئەمانەمان هەیە بچووکترن لەمە. باشە ئەمە لە چەندێک فێری قسە ئەبن؟ ئەم نەوعەمان لە ساڵێکەوە دەستەکا بە قسەکردن. یانی گەر کەسێک بیکڕێ لە چ تەمەنێکەوە بیکڕێ بۆی خۆی فێری قسەی بکات؟ باشتر وایە لە 7 بۆ 8 مانگیەوە بیکڕێ ئێمە ئەمە 6 مانگ 7 مانگ بوو هێنامان سریلاکمان ئەدایە. واتە سریلاکمان ئەدایە. خواردنی تایبەتی چییە؟ خواردنی تایبەتی ئێمە تێکەڵەیەکی تایبەتیان هەیە پێکهاتووە لە چەرەسات و میوەی وشککراوە و کرمە خۆن؟ شۆفان و کرم بە کەمی نا ئەمان نایخۆن باشە زیاد شێوازی باڵندەکانی کە. شێوازی پاککردنەوەیان شێوازی سەرشۆرینیان بە تایبەت ئێستا کە لە وەرزی هاویناین بەڵێ. پێویستە ماوەی چەندێک بشۆردرێن یان چۆن بەڕاستی ئێمە بۆ ئەشۆردرێن؟ مەبەستە شوێنی تایبەتمان تەرخان کردووە ژووری grooming مان هەیە بەڵێ. کە تایبەتە بە شوشتن و پاکردنەوە و تاشینی ئاژەڵە ماڵیەکان لەم ژوورە. ئەوە بۆچی دەنووکلێیە؟ بۆ ئەکا؟ ئەمە یاری ئەکەن ئەیەوێ ئەوە؟ بێتە لام بەڵێ ئەیەوێ بێتە لامەوە. ناوی چییە؟ ناوی هەیە؟ ماهیران. ماهیران؟ بەڵێ. ناوی ئاژەڵەکان ئەبێت جیاوازتر بن نا ناوی جیاواز و تایبەتیان هەیە. بەڵێ بەڵێ. هیچ فێر بووە قسە ئەکا؟ وەڵای قسە ئەکا بەڵام ئەوە لە جەوێکی ئاوهایە تۆزێ قورسە بۆی یانی. ناز ئەکا بە سەرمانا؟ بەڵێ ڕۆڵە. چەند زمان ئەزانێ؟ ئەڵێی CV تەقدیم کردووە بۆ ئیش. ئەمەش ئەوەی یانی وای لێ هاتووە تۆزێ قورستر قسە بکا بۆ چونکە بە کوردی قسەی لەگەڵ ئەکەین بە عەرەبی قسەی لەگەڵ ئەکەین. چونکە ئێمە لە شوێنەکەی خۆمان. یانی وەکو کەرکوک ئێستا کەرکوک ئێمە زۆربەی سێ زمانە ئەو سێ زمانەکە ئەمیش فێر بووە. ئاخر شوێنەکەی ئێمەش نزیکی 24 کارمەند ئیشەکەن لەوێ یانی هەرێکی بە زمانێک قسەی لەگەڵ ئەکەن لە هەر سێ زمانەکەمان باشتر وانییە لەلایە. بە یەک زمان فێری کەی کامیان باشترە؟ زۆر زۆر باشترە یانی ئێستا ئەگەر لە ماڵێکا بێ ئەمە تۆ هەر کەلیمەیە هەر وشەیەک بتەوێ قسەی لەگەڵا بکەی هەر وشەیە زیاد لە دە دوانزە جار بۆی لێبەرە و بەردەوام لە بن گوێی بێ ئیتر ئەو قسەیە بە دوو ڕۆژ سێ ڕۆژ فێرە بێ گەر هەر وشەیەک بێ بە دوو ڕۆژ سێ ڕۆژ وشەش زۆر فێرە بن یعنی ئێمە کاسکۆمان لایە با بڵێین ئاەتی قورئانە لێ قسەی واتە ڕستەش ئەتوانن بڵێن جگە لە بەڵێ کاسکۆ ئەمانە تۆزێ قورستر بەڵام زیاتر ئەوانەی کە قسەکەرن زۆر زۆر کاسکۆیە. کۆکتێلمان هەیە کە لە نەوەی تووتیە باس لەوە کرێ کە کۆکتێلیش بە هەمان شێوە لە نەوەی تووتیە کۆکتێل ئەتوانێ قسە بکا؟ بەڵێ کۆکتێل ئەتوانێ قسە بکا بەڵام بە شێوەی با بڵێین لەحن قسە ئەکا. واتە کەسەکە لێی تێ ئەگا کە قسەیەک ئەکا بەڵێ یاخود بەڵێ نا؟ ئێمە تووتیمان هەیە ئێستاکە تەقریبەن هەشت نۆ کەلیمە ئەڵێ. کۆکتێل؟ بەڵێ بەڵێ کۆکتێل. لە نێر و لە مێیا فەرقی هەیە لە ڕووی قسەکردنیانەوە؟ نێرەکە باشترە. لە توتیشا هەر وایە؟ لە توتیا زۆر فەرق ناکا بەڵام لە کۆکتێڵا نێرەکە باشترە بەڵام بەڵکو لە توتیشا یانی باشتر وایە کە نێر بێ گەر بتەوێ لە ماڵەوە بەخێوی کەیت و بۆ خۆت فێری قسە و واتە ئەوانەی کەی. نێرەکە زیاتر تێکەڵ ئەبێ و ئەبێ بە ڕەفیقی کەسەکان بەڵێ یان بەڵێ. جیاوازیان نییە؟ نا بۆ تێکەڵ بوون هەردووکیان تێکەڵ ئەبن بەڵام ئیتر. خوا وای دروست کردووە. مەشغوڵ بە بە سەگەکەوە. ویستم پرسیارەکە تەواوی جا منیش پرسیاری ترم هەبوو باس لە توکەکەیان بکەین باس لە پەڕەکەیان بکەین بە تایبەتی سەگ و پشیلە پێویستەکە لە وەرزی گەرمایە توکیان لێ بکرێتەوە. بەڵێ بەڕاستی چۆن ئێستا ها با بڵێین مەڕ و بزن و ئەوانە ئەیان بڕنەوە ئەمان تا چەند پێویستەکە دەستکاری توکەکەیان بکەین ئەگەر بیبڕی دواییەتەوە جارێکی تر؟ بەڵێ بۆ تاشینی توکەکانی بەڵێ لە هاوینە پێویست وایە ینی ئەو توکانە لا ببرێت بتاشرێ و خەفیف بکرێتەوە نالێم بۆ ئەو مەبەستە شێمە شوێنی تایبەتمان هەیە لەو شوێنە تایبەتە هەموو ئەو خزمەت گوزاریانیان بۆ ئەەکەین بۆ نمونە هەرکە خاوەنی پێتەکای هێنێ بۆ لامان یەکسەر ئێمە مەسەلەن لێ تووکەکەیم بۆ کەم کەنەوە ئێمە تووکەکەی بۆ کەمەکەینەوە دوایەوە ئەیشۆین بەڵێ بەڵێ دیزاینەکەین دیزاینەکەین دوایەوە ئەیشۆین اینجا بە ئامێری تایبەت و تیشک وشکەکەینەوە دوای ئەوە کە وشکمان کرەوە بۆنی تایبەتی خۆیان هەیە بۆ دری تایبەتی خۆیان هەیە. واتە وەکو مناڵ ئەبێ بەخێو بکرێن. بڕوام پێ بکە زۆر زۆر زیاتری ئەوێت چونکە مناڵ هەر نەبێت کە گەر تۆزێ زمان بگرێت ئەتوانێ بلێ ئەوەمەوێ ئەم ئاژەڵە ئەوەش ناتوانێت تر بۆیە ینی هەموو ئەبێ ئەو شتانی بۆ بکرێ اینجا دەرچێت باشە لە ڕووی تەلقیح کردنەوە ماوەی چەندێک پێویستە تەلقیح بکرێ بۆ ئەوەی نەخۆشە گوازراوەکان لە نێوان ئاژەڵ و مرۆڤدا نەگوازرنەوە؟ ئەو نەخۆشیە گوازراوانە لە ڕێگەی حەبەوە یان وەتا دەرزیەوە بەڵام زیاتر ئێمە حەب بەکارێنین و باشترە بۆی لە دوو مانگیەوە هەموو مانگێکە ئەبێ بە پێی وەزنی ئاژەڵەکە حەبێکی بدرێتێ. پەتای وەرزیان هەیە توش بن؟ پەتای وەرزیان هەیە بەڵێ لەم هاوینە تووشە بن لە زستانە پەتای پارڤۆمان هەیە تووشە بێ قورسترینیان پەتای پارڤۆیە کە سەگ و پشیلە تووشێ بێ. حاڵەتەکانی چین؟ زۆر زۆر حاڵەتەکانی سکچوون، ڕشانەوە، تایەکی زۆر و نەخواردن هیچ ناخۆن ئەمە واکات کە ئەم ئاژەڵە زۆر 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 بێهێز بێت بەرگەی دوو ڕۆژ ناگرێ ئەبێ یەکسەر بگەێنرێتە لای ئێمە لێرە ئێمە لە ڕێی موغەزیەوە خواردن یەدەینێ و لە عیلاج یەدەینێ تاوەکو چاک بێت. دروستە تا چەند تا چەند ئێستا خەڵک ئەوەندە هۆشیارە ئاژەڵە ماڵەکانی یان نەک ئاژەڵی ماڵی با هەر باسی ماڵی نەکەین ئاژەڵی سەرجادە سەگ و پشی لەشمان هەیە کە تووشی حاڵەتێک ڕووداوێک شتێک بن بیان هێننە لای ئێوە بیان هێننە شوێنە تایبەتەکان. بەڵێ بەڕاستی ئێمە بۆ مەبەستەش شوێنمان داناوە هەر لە ناو کلینیکەکەی خۆمان لە ناو سەنتەرەکەی خۆمان و بڵاویشمان کردوێتەوە لە ڕێی کۆڕە کۆمەڵایەتەکانەوە هەر کەسێک ئاژەڵێک ما بنمونە سەگێک یان پشیلەیەک سیارە لی داوە یان نەخۆش کەوتووە خاوەنی نەبێ و خاوەندارێتی نەبێ و بەڕەڵابێ لەسەر جادە بێنێ بۆ لای ئێمە ئێمە بە خۆڕایی چارەسەریەکەین لەبەر ئەوەی کە گوناحە ینی تیاچێت و کەس نەبێ و لەخوا بە زیاد بێ ئێستا خەڵکیش وشیار بۆتەوە یعنی ئێمە ڕۆژانە نییە خەڵک دێت تەلەفۆنمان بۆ کایە دێ بۆ لامان پێمان ئەڵێ ئاژەڵێک هەیە ئیهێنم بۆ لاتان ئێوە من هەموو ئەرکەکەی گرمە ئەستۆی خۆم چی مەسرەفەکە ئەیدەم بەس عیلاجی کەن بەڵێ بەڵێ و دوای ئەوەش کە عیلاج دەبێ بەڕەڵایە کاتۆ یعنی ئەوە نەبێ بلێ سوودێکی لێ وەرەگرێ بەڵام چی هەر و ئێمە ڕۆژانەیان خەڵک دێتە لامان بۆ کڕینی خواردنەکانیان بۆ نمونە بە دە کیلۆ خواردن بۆ سەگ بۆ پشیلە کرێ ڕۆیەکە لەسەر جادەکان بۆی کە شتی پیس نەخۆن. باشە باست لە خواردنەکانیان کرد گەر باسێکی ئەو خواردنانەمان بۆ بکەی زیاتر کام جۆر بەکار دەهێنرێت؟ بەڵێ ئەمە dry food ە ئەم خواردنە ئەمە ئەبێ بە بەردەوامی پشیلە بیخوات سەگیش هەر خواردنەکانیان جیاوازە واتە ئەو خواردنە ناتوانێت سەگ بیخوا؟ نا نا جیاوازە هەم لە ڕووی تامەوە هەم لە ڕووی پێکهاتەشەوە. ئینجا ئەمە با بڵێم ئەمە dry food ە ئەبێ بە بەردەوامی ئەم پشیلەیە یان ئەو سەگە ئەوەی لە بەردەست بێ بە تایبەت لە وەرز لە یعنی تەمەنی بچووکیە نابێت لێی ببڕێ و ڕۆژانە یەک جاریش ئەتوانی ئەمەی بدەیتێ یارمەتی گورچیلەیەدات و نایەڵێ گورچیلەی نەخۆش کەوێ. باشە ئەی خواردنی تر ئەتوانین خواردنی تریان بینێ هی ماڵەوە یان نابێت؟ خواردنی ماڵەوە بەڵێ ئەتوانین با بڵێن سینگی مریشک سینگی مریشک بکوڵێنین بەبێ خوێ و بەبێ ڕۆن بەبێ خوێ و بەبێ زەیت ئەتوانین ئەوانەیان بدەینێ. ئەوێ بە تایبەت بۆ ئەوی بکەی بۆ ئەوی بکەی نابێ هی خۆتی بدەیتێ نا ئەبێتە هۆی وەرینی تووکەکەی ئەبێتە هۆی تێکچوونی گەدەی یانی زیانی پێگەێنێ بەڕاستی. و هەشە لە ماڵەوە فێری کردووە ئەیداتێ، بەڵام باشتر وایە بۆی کە سەلامەت بێ pet ەکەت ئەم dry food ەی بدەیتێ، یعنی نەک ئەمە یعنی هەر dry food ێک بێ لەگەڵ wet food ێکیشی بدەیتێ ڕۆژانە کە خواردنی کوڵێنراوە بە شێوەی تایبەت بۆ pet. ئەو سەگەکەی کە ئەلێرەیە قەبارەی لەوە زیاتر گەورە ئەبێ یاخود قەبارەی گەورە نابێ هەر ئەبوو شێوایە ئەمێنێتەوە؟ ئەم جۆرە سەگە گەورە نابێت لەوە زیاتر ئەوە تەقریبەن تەمەنی 3 بۆ 4 ساڵە لەوە زیاتر گەورە نابێ ئەمە هەر ینی ئاوها ئەمێنێتەوە و سەگمان هەیە لەمەش بچووکترێتە هەروە ئەو چەندێک گەورەش بێت لەو تەمەنە ئەمێنێتەوە. پشیلە هەیە ئەیبین لە social media ڤیدیۆ زۆر بچکۆلانەن لێرە بۆچی ئەو پشیلانە کەمە یا پشیلە کە ئیتر زیاد لە حەدی خۆی گەورە ئەبێت تۆزێ ها بێتامە بێ مامەڵەکردن لەگەڵێ ئەوانە چ جۆرێکن و زیاتر لە کوێ هەن؟ بەڕاستی ئەو پشیلانی کە زۆر گەورە بێ مێشتا ئەو هەنێ پشیلە هەیە هەر زۆر گەورە بێ لێرە نین ئەوانە تا ئێستا نەهاتووە کەس لێرە بە خێوی ناکە و پشیلەش بۆ نمونە ئێمە چەند جۆرە پشیلەمان هەیە لەوانە Persian British شیرازی شانشێلە پشیلەکت بۆ ئێمە هێناوە بەڵام زۆر توڕەیە. ئەوە لەناو سەیارەکەیا زۆر توڕە بوو بەڕاستی لەبەرئەوەی گەرمە و پشیلەش حەزی بە گەرما نییە بە هیچ نەوعێ یانی عەسەبیە بێ. و حەزی بە شوێنێکی غەریب نییە. چ جۆرێکە ئەو پشیلەی کە بۆ ئێرە هێناوتە؟ ئەوە Persian ە و ئەم پشیلەیە لە زۆر زووەوە لەگەڵ خۆمانە ڕاهاتووە لە شوێنی کە ناتوانێت بژێ یانی ئێمە هیچ هیچ ناتوانێت سەگ یا پشیلە کامیان هەستیارترن بۆ خاوەنەکەیان؟ من خۆم بینیومە پشیلە گریاوە ئەگری. پشیلە ئەبینم ئەگری بەڵام نازانم ئەم حاڵەتە لە سەگ هەیە یان نا چونکە ئەم پشیلەیەکیان نامێ کاتی خۆی کە هێنامەوە لەگەڵ خۆم ئەنی تا گەشتمەتە ماڵەوە ئەو پشیلەیە چاوی تەڕ بوو و تا ڕاهات زۆر زۆری پێچوو ئەم حاڵەتە لە سەگیش هەیە؟ بەڵێ بێگومان لە سەگیش هەیە وەکو وتم ئێمە ئێستاکە لە لای خۆمان ناویمان ناوە بە هاوڕێی ماڵی بەڕاستی چونکە وا لە مرۆڤەکان نزیکە بنەوە تەواو یعنی هیچ هیچ جیاوازیەک نیە ئێمە مڕاجعمان لایە لە لای خۆمان کە دێتە لامان بەڕاستی وەکو کەسە لە خێزانەکانی لێ هاتووە یعنی بەڕاستی من خێزانم بینیوە بەخۆی و ماڵ و کە نەخۆش واتونە بە دیار پشیلەکەیان و دانیشتونە یان بۆ نمونە نەشتەرگەری بۆ کراوە ئێمە ژووری تایبەتی نەشتەرگەریمان هەیە هاتوونە چاوەڕێیان کردو تا لە نەشتەرگەری دەرەچێت یعنی ئەوە هیوایە بەس بۆ خەڵک کەسی خۆی ئەیکات بەڕاستی ئەوانیش ئاوا خۆشیان دەوێت. ڕاستە هەر شتێک کە خۆشت ویست لەگەڵت بۆ ئەبێتە بەشێک لە ژیانت چ باڵندە بێت چ مرۆڤ بێت هەڵبەت هەردووکیان هەر زیندوون خۆی گەورە دروستی کردوون. دیلان ئەگەر پێمان شتێکت هەبێت تۆ نەوەڵا هەمیشە ویستم ئەوە بڵێم ئەگەر شتێکی هەبێت خۆی شتێک بتەوێت لێرەوە باسی بکەی سەبارەت بە بەخێوکردنی ئاژەڵەکان. بەڵێ بەڕاستی بەخێوکردنی ئاژەڵ من ئەمەوێ لێرە ئەوە بڵێم تا ئێستاش هەنێک کەس هەیە بۆ نمونە ئەگەر هەر کەسێ ئاژەڵێ لە ماڵەوە بەخێوکە هیوا هەیە لێ ناڕۆمە ماڵی یا ئەوە خەڵک ینی پێویست ناکات چونکە ئەم ئاژەڵانە کە لە ماڵەوە بەخێو ئەکرێن زۆر بە پاکی ڕاگیرێن و فێری ئەوە بووە کە خۆشی پاک کاتەوە و ئەگەر کە بەخێو کرێ لە ماڵەوە بە مەعنا هیچ پێویست هیچ زیانێکی بۆ مرۆڤەکان نییە بە هیچ شێوەیەک و داواش لەو خەڵکان ناکەم یعنی لە دەرەوەش ڕەحمیان بۆ ئاژەڵ هەبێ بەڕاستی وەلو لەخوا بە زیاد بێ ئێستا ئێمە زۆر زۆر بە جاران ئێمە مناڵ یان گەورە وا فێرکراوە پشیلە و سەگ ببینێ یەکسەر بەردێکی لێدا بەڵام ئێستا ئەوە نەماوە خەڵکە بینیم یعنی ئەپارێتەوە بۆی کە ها ئاژەڵێکی دۆزیوەتەوە چاکی کەینەوە بۆی بەڕاستی و ئێمەش بۆیە هەر وامان کردووە کە ئاژەڵی ناماڵی یان ئەوانەی لە دەرەوەن بە خۆڕایی چارەسەر کەین و هەر دەستان خۆش بێت هەر بژین نمونەتان زۆر بێ گلەی بێ ئەو توتیە هیچیشی بۆ نەوتین. بەخوا ئەو توتیە ئەو توتیە ئاوا لەم و جەوەیە ناتوانێ ئەم ئەبێت کەش و جەوی خۆی بۆ بەڵێ و دوایەوە بە هێناومە لەناو سەیارە زۆر زۆر دووبارە سپاس بۆ ئامادەبوونی کاک دیلان شارەزا لە بەخێوکردنی ئاژەڵە ماڵەکان کە ئەمڕۆ لەگەڵمان بوو باسمان لەو بابەتانە کرد کە بۆ کەسانی کە ئاژەڵی ماڵی و باڵندەی ماڵیان هەیە لەم وەرزە چۆن مامەڵە لەگەڵ ئاژەڵەکانیان بکەن. سەرجەم بڕگە بابەتەکانی ئەم بەیانیەمان پێشکەش کردن بە هاوکاری هاوکارانم هەڵبەت لەگەڵ هاوکارم ئاوات هیچ شتێکم نەماوە جگە لەوەی ماڵی هەموو لایەکتان ئاوەدان بێت و ڕۆژێکی کەینەوە خزمەتتان. هەمیشە تەندروست باش بن هەمیشە دڵخۆش بن ئاگاداری تەندروستیتان.